ئەجا سەیر ئەوەیە هەیانە وەکو عەبدوڵڵە عوبێلان زۆر جاهیلانە و ئەحمەقانە دژی ئەو کەسە وەستاوەتەوە کە ئەڵێ تەوحیدی حاکمیە. خۆشی ئەوەندە گیالانە کەوتووەتە ناوی وازانێ ئێمە باس لە الحکمیەی خوای گەورە ئەکەین، الحکمیە، واتە خوای گەورە چۆن صفەتەکانی تری هەیە، الشهید بڵێن الشهیدیە، الصبور بڵێن الصبوریە، الحکمیش بڵێن الحکمیە. ئەوە ئەزانە باس لەوە ئەکەین. ئەڵێ لا يجوز تفسير التوحيد بالحاكمية. ئێ کەس نەیوتوە تەوحید بە حاکمیەت مناقەشە ئەکەین. کەس نەیوتوە تەوحیدەکە بریتیە لە حاکمیەت. ئەم جێلە وای لێ تێگەیشتووە. وەزانێ ئێمە کە ئەڵێین حاکمیەت ئەشێ تەوحیدێکی سەربەخۆ بێ. ئەو وا ئەزانێ ئەڵێن وەڵا تەوحید بریتیە لە حاکمیەت. زۆر جێلانە تێکەوتوە جا بەحسێکی زۆر مفصلیشی طبعا لەسەری نووسیوە. ئینجا ئەژڵێ غالبیة المثقفین المسلمین یظنون أن الحاکمیة تعني أول ما تعني الإیمان بوحدانیة الله في الحاکمیة ولو كان الأمر ولو كان الأمر كذلك لما ردها مشركو قريش. ئێ غەشیم ئێمە خۆ قسەک لەسەر ئەوە ناکەین کە تەوحید بریتی بە لە حاکمیەت. حاکمیەت لە ضمنیا تەشریع، لە ضمنیا حوکم، لە ضمنیا تەحاکم کە تۆ لێی نازانی بەشێکن لە تەوحیدەکە یا تەوحیدێکی تری سەربەخۆن. چ ئیشکالێک لەسەر ئەوە نییە. چونکە ئەوە ئینشاڵە ئێستا ڕوونەکەمەوە. کاتێک کە ئەم باسەکە ئەگەر وا بوو ئەڵێ قوڕەیش هیچ ئیزعاج نابوو پێی، ئێ خوا چۆن انما النسيء زيادة في الكفر يحلونه عاما ويحرمونه عاما. ئەی بۆ ڕیای نەسی ئەو ڕیای ڕیبای فەزل و ڕیبای نەسی ئەو ئەمانەی پێیان قبوڵ نەبوو؟ خۆمە تەشریع. لەبەرەوە ئەم ئاقڵی پێ ناشکێت تەوحیدەکەی کە ئێمە باسی ئەکەینەوە یا ئەوەی سەید قوتب ڕەحمەتی خوای لێ باسی کردو یا ئەوەی ئەبو ئیثاری میسری ناوی ناوە تەوحید الحاکمیە کە باسەکرێ سەید قوتب یا محەمەد قوتب یا هەر کەسێک لەوانە کە باسیان کردو باسی تەوحیدی حاکمیەت بەم سیفەتە ئەکەین کە ئیشی ئیستخلافەکەیە، ئەرکی ئیستخلافەکەیە کە ئەم ئینسانەی بۆ هاتۆتە سەر زەوی. وما خلقت الجن والإنس إلا ليعبدون. ئێ گومانی تیا نیە ئەمە عیبادەتەکەی هەموو باوەڕمان پێیەتی ئایەتە. ئەم عیبادەتە بریتی نیە لەوەی کە تۆ بەس ئەوەندە باسێکی بریتیە لە شەعائیری تەعەبودی. عیبادەتێ بە دڵە کرێ، عیبادەتێ بە زمانە کرێ، عیبادەتێ بە ئەرکانە کرێ. ئیبن تەیمیە ڕەحمەتی خوای لێ بێ بە تەفسیل باسێکە کە بریتیە عیبادەت هەموو ژیانت دەگرێتەوە وەکو فضەیلی کوڕی عیاض ئەفەرمێ هەموو ژیانت دەگرێتەوە بەو مەرجەی نیەتت بۆ خوا بێ ئیشەکەت شەرعی بێ بە عیبادەت بۆت حسێبە. ئەو کەسەی کە کاسبیەکا بە عیبادەت بۆی حسێبە. ئەم کاسبێ بۆچی بۆتە عیبادەت؟ ئەمە مەسەلەی عیبادەتەکەیە. فەرعێکی تری هەیە ئەم ئەرکی ئیستخلافە سیادەیە. ئەم سیادەیە ئەبێ بۆ شەرعەکە بێ. ئەم پێغەمبەرانە بۆ ئەوە هاتوون ان اعبدوا اللە واتبعونی، خوا بپەرستن و شوێن من کەون. ئەمەش کە پێی وترێت تەوحیدی متابعە وەکو لە شەرحی عەقیدەی تەحاویا هەیە. کابرا خۆی لەمانە گێل کردووە لەبەرئەوە ئەزانێ کە ڕامان کێشایە بابی تەوحیدی حاکمیەتەکەوە، جا تەوحیدی حاکمیەت سەربەخۆ بێ، بەشێ بێ لە ئولوهیەت، بەشێ بێ لە ڕبوبیەت، هەرچی بێ باوەڕمان وایە کە مافی یاساداڕشتن، مافی تەنفیزکردنی ئەحکام، مافی داوەری بردنە لای شەرع، مافی خوای پەروەردگارە و بەس. بەس ئەو ناوێرێ کە ڕایکێشی ناوێرێ بێتە ئەم مەیدانەوە لەبەرئەوەی یەکسەر تووشی ئەو سەدمەیە ئەبێ کە لەگەڵ مەلیکا ئەبێ بدرێن بە یەک، لەگەڵ سیستمی جاهیلیەتی سعودیە ئەبێ بدرێن بە یەکا کە سیستمێکی جاهیلی ویراسیە مەلەکیە لە ئەوروپاوە هاتوو یان لە ئەسڵا هەر لە ئەوروپاشەوە تەبعەن بۆ دوای هاتۆتە نا عالەمی ئیسلامی. کافرێک لە دوای کافرێکی تر یەکسەر بڕیارە درێ و ئەهلی حەل و عەقدیان دانابوو، ئەهلی حەل و عەقدەکەش نەما ئێستا هەر خۆیان بەرەباوی ئەمانەی سەلمان ئێستا کۆبوونەتەوە بەرەباوی ژنەکەی تری دایکی عەبدوڵڵایان خستە ئەو لای و عەبدوڵڵا و متعەبی کوڕی و هەرچی ئەوانی تریان هەموو فڕێدایە کەنارەوە، ئەنجا کوڕەکانی تری نایفیش وەکو محەمەدی کوڕی نایف و ئەوانی تریشیان حەزف کرد و ئەوانەی خۆیان هێنایە پێش. ئێ هەر ئەم شەڕی بەرەبابانەیە کە خوای گەورە بکا بکەوێتە ناو پارتی و ناو ئال بەرزانی و ئال تاڵەبانیشەوە ان شاء اللە.